ئەوە من ئەڕۆم تۆ خەریکی پاکردنەوەی ماڵەکە بە تۆ جێچکەیەمەوە باشە باش. سلام علیکم علیکم السلام بەخیری باوەڕ سلام علیکم کاکە مەرحەبا مەرحەبا سەرچاو هاتووم شریتێکی ڤیدۆمان بۆ تەسویر کەی تەسویری چی و لە کوێ لە ماڵی خۆمان باشە چەندمان بۆ دانێ کاکە گیان هەر لەگەڵ چاوم لێ داگرتی ئەوە پەنجەی پیانێ و داگیرێنە کە ئیشارەتیشم کردی یەکسەر بیوەستێنە باش ژنەکە وەکو پێم وتی نابێ ئێمە قسەیەکی وا بکەین ئەو کوڕە لەوێ غەمبار و بێ و خەفەتی پێ بخوا. ئەی قابیلە هەر ئەبێ قسەی خۆشی بۆ بکەین و دڵی خۆش کەین. کوری شیرین و خۆشەویستی دووروڵاتەکەم زانا گیان سڵاوێکی من و ئەو دایکە پیرەشت لێبێ ئێمە هەموومان باشین تەنها غەمی دووری تۆمانە خزمانیش هەموویان باشن شکور سڵاو و ڕێزیان هەیە بۆ و لەخوا بەزیابێ لەم ساڵانەی دواییشا هیچ کەسێکیان لێ نەمردوون ئێستاش دایکە حەزەکا. سڵاوێکت لێ بکا. زانا گیان چۆنی بەساقەو بم باشی شکور دەنگ و باسێ لە دەورە گەڕێم ئێمە باشین خەمی ئێمە نەبێ من و ئەم باوکە داماوە کەفتەکارە و بەس خەمی دووری تۆمانە تۆ باش بی ئێمە هیچمان ناوێ. بیکوژێنەوە بیوەستێنە بیوەستێنە پێم نەوتی قسەی قۆڕ مەکە. ئێ باشە من چیم و تۆ واوە تۆ بی بە فیشەکە شێتە. ئەی بۆ چێڵی باوکە پیرەکەی قسەکارەکەو. ئەی خۆ ناڵێم کوڕی 14 ساڵە. وەڵا تۆ پیرە کردم ئەگینا خۆم بە کوڕی 14 ساڵ. زانا گیان خەمی ئێمە نەبێ ئێمە زۆر باشین ئاوا ڕۆشتیت و من و ئەو باوکە بەجێ هێشت هەموو ڕۆژێ چاوم لە ڕێگاکەیە لە درگاکەیڵم بەشکو ئێوارێ خۆی بکا بە ژوورە ئەی دە ڕۆڵە بۆ نایەیتەوە بە قوربانە بم. ڕێگرە. زانا گیان بیرتە کە لە حەوشە نوستین؟ لە حەوشەکەش نان و چامان ئەخوارد هەتا هەتاوەکەش نەهاتایە سەرێ هەڵنەئەستای. هەموو جارێ گوو حەزم لە بۆنی نان و چای بەیانیە لە حەوشە. بەخوا لەوەتی تۆ ڕۆشتوی ئێستاکە هەر لە ژووریشەوە نان ئەخۆین و هەر لە ژووریشەوە ئەخەوین. ئینجا لەبەر چی بوو؟ لەبەر فیشەکی ئەم شەڕە دوابڕاوەیە. دەی نا ئیشەڵا بەرەو باشی ئەڕوا و بەرەو خۆشیش ئەچین حەسارەکەشمان وا لەسەر لابەن و خوا گەورەیە دەی دنیا چاک ئەبێ ئیشەڵا. کوڕی خۆم باوکەکەم با باوکی خۆی شتێکت پێ بڵێ هەوڵ بەی ئیشێ بدۆزیتەوە و تا گەنجیت و لە تواناتا هەیە چوار عانە پێکەوە نێی ئەگینا دوایی کە پیر بوویت بە کەڵکت نایە. ئەی چی ئەرەوەڵا ڕۆڵە ژنێکی جوانیشێ بۆ ئەهێنم و حەفلەیەکە بۆ کەم لەم شارا دەنگ باتەوە. با قسەی مەکە کوڕی من ژنی ناوێ. بۆچی نایەوێ؟ پێم وتی نایەوێ و تەواو. وەڵا ئەیەوێ و بۆشی هێنم. دایکی خۆی دوسێیەکی جوانی بۆ دۆزیوەتەوە کامی بوێ بۆی ئەهێنم. ئەی قابیلە بمرم و کوڕەکەی نەکەمە باوەشم؟ دایکە تخوا دایکە. کاکە گیان هەر لەگەڵ چاوم لێ داگرتی ئەوە پەنجەی پیانێ و داگیرێنە کە ئیشارەتیشم کردی یەکسەر بیوەستێنە. بۆ جارێ لەچکەکەو چاکە کورکە کورکیش نەکەی با کوڕەکە خەفەت نەخوا وابزانێ پارەی کرێ خانوەکەمان نیە. لەچکەکەم چیەتی باشە بەم ئاخری عەمرەوە دڵم لێ پیس کەی پیرەمێرد مەرەدی ئەوەی لە قسەکانتا ئەڵێی پیرێژنەکەی دایکت وەڵا خۆ پیرەمێردی. لەوچە لەوچکەی پێتیەوەیە با تەسویرەکەمان تەواو بکەین. ئێ دە باشە با منیش دوو قسەی بۆ بکەم. پێم نەوتی قسەی قۆڕ مەکە. ئێ باشە من چیم و تۆ واوە تۆ بووی بە فیشەکە شێتە. ئەی بۆ چێڵی باوکە پیرەکەی قسەکارەکەو. ئەی خۆ ناڵێم کوڕی 14 ساڵە. وەڵا تۆ پیرە کردم ئەگینا خۆم بە کوڕی 14 ساڵیش ناگۆڕێەوە. وایە وایە. خەڵکی غەیرەی لێیە ئەگینا خۆم ئەمزانی ئەڵێم چی. بیبرەوە. ئێ باشە من چیم وتووە ئیستا وا خۆ سوور و شین کردۆتەوە. بەقوربان گیانەکەم باسی تۆزێ قسەی خۆشی بۆ بکە باسی ئەو شەوەی بۆ بکە کە لە دایک بوو باسی پاسکیلە سوورەکەی بۆ بکە. ئەو شەوەی کە لەبەر من عەتە جەولەکە نەمانتوانی بچین بۆ خەستەخانە بە هی داماو لە تەعزێی کوڕەکەیا هەستا هات مامانی بۆ کردم باسی ئەوەی بۆ بکەم یا باسی پاسکیلەکەی بۆ بکەم کە بۆ کیلۆیە شەکر فرۆشتمان خۆم ئەزانم قسەی چی بۆ ئەکەم. بۆ کوێ بێتەوە بۆ ئەم شارە جوانە زۆر خۆشە بێتەوە بیبن بۆ شەڕ و لاشەکەی و بۆ بێنەوە یان سبینێ پارەی پێ نەبێ بە چاخانەکانە فڕکوڕی بێ شنەکە لە ڕای خوا پێم وتیت. چەتی و تۆ مێشکت تیا نییە؟ ئەی ڕۆ بۆ؟ ئێوە چیە باسی ئەم ژن ژن هێنانە؟ ئێ کوڕی خۆمە حەزەکەم ژنی بۆ بێنم. بۆ کوڕی من نییە؟ حەز ناکەم ژنیشی بۆ بێنم و مناڵەکانیشی لە باوەش بگرم و بەسەر سنگم دانێم. ئەی کەواتە بۆ وا ئەڵێیت؟ تۆ تەوێ خوێ بکەیتە سەر برینی ئەو کوڕە. ئەو کوڕە سەری خۆی بۆ هەڵگرت. ئەم شارەی بۆ بەجێهێشت؟ لەبەر خاتری خۆشەویستی دڵنیا نەبوو کە نایان نایە؟ ئەی باوکی کچەکە نەیەوت من کچی خۆم بە خاریجی نابێ نایانەمێ؟ ئەی بۆ هەڵیان فریوان؟ ئەی ئەو کچە چی نەکرد لەبەر خاتری ئەو نەبوو خۆی سوتان؟ یاخوا سەبەب کاری بە کۆی زوخاڵ بێ خوا بیانگرێ. ئەی ئێستا کە تۆ باسی ژن ژنێنانی بۆ ئەکەی ئەو کوڕە ناڵێ دڵنیا وەڵڵاهی تۆ لێرەی نانی چی خۆم بۆ ناگیرێ چی؟ گوێ مەیەرێ مامە گیان خوا گەورەیە دنیا هەر وا بوو. چ خێرێتی؟ وەڵایی نازانم بێتاقەتە دایم و دکتۆریش هیچی هیچ ناڵێ و هیچ نازانێ. دەی خوا گەورەیە ئینشاڵا چاکە بێ. خوایە چ لێنەیە وای گیان چاکە بی ئیشەڵا گیان. تۆ وشتانەم شارەوە بیخەرە پشتی کورسیەکەوە با لە تەسویرەکە دیار نەبێ. کاکە گیان تۆش دەستت بچۆ چایەکی پێوە نێ بزانە هیچ دیارە؟ باش. دەی دەی. نا هیچ دیار نییە. یاخوا هیچ لێنەیە چاکە بی ئیشەڵا. کاکە وەسفی گیان دەست کەرەوە بە تەسویر. باش.